سەرەتا بەناوی خوای گەورە و میهرەبان ئەمڕۆ لە ساڵ ڕۆژی عەبدەی شوبات یادی خۆپێشاندانەکانی هەرێمی کوردستان دوای 13 ساڵ تێپەڕبوون بەسەر ئەو ڕووداوانە هێشتا خوازەکانی خەڵک وە خۆی ماون و هێشتا برینەکانی ئەو کات کە بە ساڕێژی خوێنی ڕێژوانی تەمەن 15 ساڵ لە بەردەم لەقی چواری پارتی دەستی پێکرد خوێن دەدەکرد و بە حکومتانی 6 ساڵ زیندانی بۆ ڕۆژنەمەنووسان و چالەکوانان لە بازی ناندێشەی پێدەدرێت 13 ساڵ لەمە بەر و ڕێکەوت لەگەڵ ڕۆژێکی وەکو ئەمڕۆ کە هاوکار بوو لەگەڵ بەهاری عارەبی خەڵکی شاری سلەیمانی بۆ داواکردنی خزمەتگوزاریەکان و فەرهەمکردنی ئازادی و ژیانێکی باشتر لە بەردەستی سەرا خۆپاشاندانێکی بەفراوانیان کرد کە دواتر لە شار و شارچکانی دیکە درێژەی پێدرا و ماوەی زیاتر لە 6 ڕۆژ بەردەوام بوو چەندین شەهید و برینداری لێکەوتەوە خۆپێشاندانەکان لە کاتێکدا گرژی تێکەوت کاتێک خۆپێشاندەرانی شاری سلەیمانی لە ئێوارەی 7 شوباتی 2011 بەرەو شەقامی سارم بەڕێکەوتن و لە کاتی تێپەڕبوونیان بە بەردەم بارگای لەقی چواری پارتی دیموکراتی کوردستان پاسەوانەکانی بارگاکەی پارتی بەچەکەوە لە سەربانی بارگەکانەوە تەقەی ڕاستە و خۆیان لە خۆپێشاندەران کرد و بۆ هۆیەوە گەنجێکی تەمەن 15 ساڵان بە ناوی ڕێژوان عەلی شەهید بوو چەند کەسێکی دیکەش بریندار بوون کە هێشتا برینی بەشێکیان هاوشێوەی خواسەکانیان ساڕێژ نەبووە لە ڕۆژانەی دوای عەبدەی شوباتدا خۆپێشاندانەکان زۆربەی شارە و شارەکانی هەرێمی کوردستانی گرتەوە کە لە ماوەی زیاتر لە 6 ڕۆژ بەردەوام بوونی خۆپێشاندانەکان شارەکانی سلێمانی هەڵەبجە کەلار و چەکداران و پاسەوانانی بارگای حیزبیەکان شەهید بوون و دەیان کەسی دیکەش لە هاوڵاتیان و هێز ئەمنیەکان بریندار بوون دوای زیاتر لە 2 مانگیش خۆپێشاندانەکان بە بەکارهێنانی هێز لەو ناوچانە کۆتاییان پێهێنرا ئەوە جگەلەوەی دەسەڵاتدارانی پارتی بە زەبری هێز ڕێگەیان نەدا لە هەولێر و دهۆک خەڵکی ناڕازی دەرببن و تا ئێستاش بەشێکی زۆر لە تەقەکەرەکان پرسەکان سزا نەدراون گڵاسگۆ جەبار ئەحمەد دەستان خۆش